پار هاتن یامانێ ئەمساڵ ئەمنەمان قسە کرد بیرمان چوو. سڵاو لێبێ دایە گیان. عەلەیکە سەلام بەخێر بێی سەر چاو. جەژنی ئێستا یاخود جەژنی جاران؟ وەڵا جەژنی جاران. بۆ؟ ئەخر جەژنی جاران خۆش بوو بە عومری خوا نازانم بۆچی وابوو نازانم بۆ جەژنی ئیستا ئاوایە کەس دڵی پێ خۆش نیە بەڕاستی بەخوا بە جەژنی ئیستا. جەژنە نو زۆریە ئەم جەژنە؟ نەوەڵا هەر نەچوومەتە دەرەوە ئەمە یەکەم جارمە. یەکەم جارتە؟ ئەرێ بەخوا. چیتان هەبوو بەیانی جەژن؟ وەڵا بە بێ تۆ ناخۆش کەڵەشێرمان هەبوو. بە ساقە بم مریشک برنجی کوردی ڕۆنی کوردی ئەی ئیتر لەوە زیاتر چیمان هەبێ. ئەی ساڵان چیتان لێنە؟ وەڵا ساڵان ئیتر ئەمە فاسۆلیایە و چی پێڵێن ئەو هینەکە نا قەیسیە و ئەنجا برنجە و ئیتر سوزانم ئیتر هەر کەسە بە پێی توانای خۆی. جەژنانە و یام جەژنە؟ نەوەڵا. نەداوە؟ نا. ئەخر ناڵێم ئەخر ناڵێم نەچووم بۆ هیچ شوێنێ. ئەخر نەهاتن بۆ لای تۆ؟ ئەرە وەڵا هاتیشم بیرم چوو. وەڵی ئەخر جەژنانە. بە ناوی خوا بیرم چوو دوایتم بە نازەوە توخوا بۆ مناڵە هیچمان نەیە. پار هاتن یامانێ ئەمساڵ ئەمنەمان قسە کرد بیرمان چوو. ئەی جەنابت جەژن چۆن بوو؟ بەخێراتنتان ئەکەم من زۆر حەز من زۆر سەیر دەکەم زۆر سەیری هەموو ئەو شتانە ئەکەم کە دایەنێی ئینجا زۆر دەست خۆشی لێ ئەکەم جەژن زۆر زۆر خۆشە و ئێستا زۆر زۆر جەژنێکی خۆشە من بەلای منەوانێ زۆر خۆشە ئیتر نازانم بۆچی دایکم ئاوا ئەیوت. لێرە ئەژی؟ پیرۆزە نەخێر من لە سوید دەژیم جەژنە پیرۆزە لە خۆم و لە حەموو کوردەکان لە حەموو شوێنێکی دنیا ئەکەم و لە ئێوەش تەبعەن. جەژن چۆن بوو؟ جەژنەکانی تر لە سوید کردووتە؟ بەڵێ. ئەم جەژنە چۆن بوو؟ ئەم جەژنە ئەزانی چۆن کە جەژن لێرە ئەکەی یانی هەست بە جەژن ئەکەی زۆر زۆر خۆشە لێرە لەوێش یانی هەر جەژن ئەکەین بەس ئیتر وەکو ئێرە نییە ئاواییتە دەرەوانێ و جلی کوردی لەبەر ئەکەیت و خۆ جوانەکەیت زۆر خۆشە لێرە. لەوێ جلی کوردی لەبەر ناکەی؟ بەرە وەڵا لەوێش لەبەر یەکەم بەس یانی ئەخر وەکو ئێرە نییە ئەبێ ئەلەوێ ئەبێ ئەها ئەبێ لە ناو لە ئەگەر حەفلەیەک بێ ئاهەنگ و شتی وا بێت و بەڵێ ئەنجا ئەچین بۆ ناوەوانێ یانی ئاوا لە دەرەوە نییە. ئەو کەڵەشێرەی باسی کرد لێو خوارد؟ بەڵێ بەڵێ دایکم دایکم چێشتی دایکم یەکەمە. جا وەڵا وا چاکە دەقێکە سوێن بێتەوە بۆی. دە دەعوەت ئەی خۆت ئەی خۆتە ئێوە چیتان هەبوو؟ وەڵای ئێمە بەینی خۆمان بێ قەلمان هەبوو. دەی خوانەی بڵێ یا ڕەبی. بەیانی جەژن و قەلیان وتووە. ئەی کەڵەشێر کەم. چێشتی دایکم دایە. وەرە وەرە تۆش تۆزێ قسە بکە دەی. ئەمەش خەسوومە ئەوە دایکمە. دەی تۆزێ قسە بکە دەی. کورد باشە. لێرە دائەنیشی یا لە دەرەوەی وڵات؟ وەڵا من لە دەرەوەی وڵات دانیشتووم دوو سێ جار هاتوچووم کردووە و هاتوومەتەوە ئیسە ئێستا مناڵەکانم هاتوونەتەوە کچەکیانم نەیەتەوە بە گریان بەیانیەکەی ئەمن بۆچی کچەکەی کێکێشم لەگەڵمانە نەبووە مامۆسا بوو لەوێ.